ببورە کە ڕامان گرتی. باسمان لەوە کرد کە بەڕێزە ئەم کتێبەت خستۆتە بڵاو کردوێتەوە و دەربارەی پرسیار و وەڵام و وەڵامەکانی کاروبار و کاروبار و کارگەری قوتابخانە و خوێندنگاکانە مامۆستا با لەوە دەست پێ بکەین هۆکاری چی بوو کە ئەم کتێبە وای لێ کردی کە ئەم کتێبە بڵاو بکەیتەوە ئەوەنە کەم و کورتی هەیە لە ئێستاە؟ دەستان خۆش بێ سپاس بۆم دیدارە من ئەوەی کە کردوومە بەشێکی بچووکە لە ئیشی بەڕێوەبردنی ناوەندەکانی خوێندنە، ئەوەی کە بە خەیاڵما هاتووە چەند هۆکارێک هەبووە لەوە کە هەستاوم بۆ. یەکەم شارەزایەکی باشم پیا کرد لەو بوارە بە حکمی ئەوەی کە ساڵانێکی زۆر لە ئیدارای قوتابخانەم بەڕێوە بردووە. دوای ئەوە لە 2010ەوە من چوومەتە بواری سەرپەرشتیاریەوە هەر لە بواری ئیدارەیە و کارگێڕیا ئیشم کردووە. لەبەر ئەوە هەستمە کرد شتم زۆر پێیە و نازانم چۆن بیگەیەنم. دانیشتم بە درێژای ئەم هاوینەی ڕابردوو هەر شەوەی چەند پرسیارێکم ئەنووسێ و ئەگەڕام بە دوای وەڵاما بۆی و دەستنووس حەزمە کرد دەستنووسەکەشم بێنایە بەڵام لەبەر دەست نەبوو. لە دەفتەرێکی ئاسایی بوو هەمووی وەکو پرسیار و وەڵام بە دوای وەڵامەکە گەڕام لەسەر چی ئەوەی کە خۆم معلوماتی تەواوم نەبووە ئەگەڕامەوە بۆ سیستمی قوتابخانە بنەڕەتیەکان کە ئێستا ئیش ئیشی پێکەین زایدەن ڕێنماییەکانی وەزارەت بۆ تاقیکردنەوەکان زایدەن ئەو ڕێنماییە تازانەی کە بەردەوام دەرچوون دەرەچێت و ئیشی پێکرێت لەگەڵ ئەوەشا پرۆژە یاسایەکمان هەیە کە بەداخەوە هەڵپەسێراوە ئەو پرۆژە یاسایە بە حوکمی ئەوەی کە پەرلەمان هەڵوەشایەوە پار ئەگینا ئەوەش ئیشی پێکرا. ئەمانە دانیشتم من هەستم بەوە کرد یعنی ئەمەیە کۆیان کەم و پرسیار دروست کەم و وەڵامی بۆ دروست کەم و خەڵک دوای من سوودی لێ بینێ من چەند ساڵێکی کەمم ماوە بۆ خانەنشین بوون کە ئێستا بۆ بە 60 ساڵ لەبەر ئەوە حەزم کرد خەڵک ئەوانەی لە دوای منەوەن ئەوانەی قوتابیەکانی ئێمەن فێری ئەو ئەگەر ئەو پرسیارانیان هاتە بەردەم بتوان وەڵامەکەی بدۆزنەوە هەرچەنە لەوانەیە نامیلکە و کتێبیکە و هاوکارەکانیشم هەوڵیان یاوە بەڵام من بە خۆشحاڵیەوە کە ئەمە توانیمە بەشێک لە ئیشە ئیدارەکانی ناو قوتابخانەکان و ناوەندەکانی خوێندن وەڵامیان بەمەوە بۆ پرسیارانی کە یەتە بەردەمیان بۆیە هەستام ئەم ئەم کۆمەڵە پرسیارم کۆ کردەوە و وەڵامەکانیم بۆ دانا و بە دەستخۆشیشەوە کە هاوڕێیەکمان لە قوتابخانەیەکی ئەهلی بەڕێوەبەری ئامادەیی جونیەر کاک هونەر هاوکارم بوو لە سپۆنسەرکردنی کتێبەکە و چاپکردنەکەیا. دەستی خۆش بێت دەستی زۆر تۆش سپاس خۆش بۆ بێت ئێوەش. مامۆستا ینی تا چەند گرنگە لە کارگێڕی قوتابخانەکانە خوێندنگاکانە ئەم پرسیارانەوانی کە لەوێن شارەزاییان هەبێت لەم بابەتانە ینی ئێستا جەنابت باسی ئەوەت کرد کە تەمەن درێژ بی ئیشەڵا چەند ساڵێکتان ماوە بۆ بەڵێ. خانەنشینی باشە ئەگەر ئەم کتێبانە نەبێ ئەو کەسانەی دوای ئێوە شارەزایی ئەم بوارانەیان هەیە لە کارگێڕی خوێندنگا و قوتابخانەکانە کە مەترسی نەبێت لەسەریان؟ ئەوەی کە بە دوای زانستی کارگێڕیا بگەڕێت ئەبێ هیلا خۆی هیلاکە لەم شوێن لەم شوێن لە پرسیارکردن لە بەدوای سەرچاوە بگەڕێت ئەمانە هەمووی ئەبێتە هۆکاری ئەوە بەڵام ئێستا بەڕاستی بە حکمی ئەوەی وەزعی مادی و مووچەمان وەکو پێویست نییە لە ماوەی چەند ساڵێکەوە توانین بڵێن لە 2014 بە دواوە خەڵک خۆی هیلاک ناکات لەو بوارەیە خەڵک تااقەتی نەماوە بە دوای ئەو شتانە بگەڕێ بەڵام ئەوەی کە چۆ سلکی ئیدارەوە مەجبورە ئیش بە دوای پرسیارەکانە بگەڕێ کێشەیەتە بەردەمت هەندین چەندین پرسیار و شت یەتە بەردەمێ نووسراو یەتە بەردەمێ ئەگەر تۆ سابقەیەکی مەعریفی ئیداریت نەبێ ناتوانانی وەڵامی ئەو پرسیارانە بیتەوە ناتوانانی ئەو مۆقیفانی کە یەتە بەردەمت چۆن هەنگاوی بۆ بنی بۆ گەیشتن بە وەڵامێکی دروست بۆیە ئەمانە هەمووی گرنگن کە ئەوەی کە بەڕێوەبەرە ئەوەی کە ئەبێ بە بەڕێوەبەر لەمە دوایە بە جدی نەگەم کتێبەی من چەندین سەرچاوەی کەشی هەبێت و خوێندنەوەی بۆ بکات و بۆی بتوانێت کە ئەو گرفتانەی هاتە بەردەمی تیان پەڕێنێت. باشە کەواتە مامۆستا باسی ئەوە کرد بە تایبەت لە قوتابخانە ئەهلیەکانە کێشەی زیاتر هەیە بەهۆی ئەوەی کە ئەزمموی کەمتر هەیە ڕەنگە مامۆستایەک لە ئەوەی دەوترێت تا پێنج ساڵ مامۆستایەتی کردبێت دەتوانێت بڕاتە ئیدارەوە و لەوێ کار بکە. تا چەند گرنگە ئەو کەسانی کە ئەم مدیرە هەڵەبژێرن ئەوانەی سەروترەوە واتە لایەنی مەعریفی ئەو کەسە هەڵسەنگێنن بۆی کە بیکەن بە مدیر و بۆی کە قوتابخانەیەک و یا خوێندنگەیەکی باشە بێ تا چەند ئەمە گرنگە؟ وەڵا زۆر گرنگە چونکە ئێمە بەڕاستی قوتابخانە بە تایبەتی قوتابخانە و ئامادەی ئەهلیەکانمان یعنی زۆر گرنگە ئەو کەسانی کە ئەبن بە بەڕێوەبەر خەلفێتێکی ئیداریان هەبێ سابقەیەکیان هەبێ لە ئیدارەیە ئەگەر لە حکومیشا نەبێ لە شوێنی کە وەکو معاون ئیشی کردبێ بەڕاستی ئەمەی ئەم تێستەی کە ئێستا ئەکرێ بۆ دەستنیشانکردنی بەڕێوەبەر طبعا ئێمە ئێستا دوورین لەو پرۆسەیەوە جاران ئەبواە بە فلتەری ئێمە بڕشتایە وەکو سەرپەرشتیاری بەڵام ئێستا بەلای ئێمە ناڕات تەنها لە بەڕێوەبەرێتی سەرپەرشتیکردن لەگەڵ بەڕێوەبەرێتی گشتی پەروەردەیە ئەم ئیشە ئەکرێت تێستێک ئەکرێت ئەو تێستە وەکو پێویست تاقیکردنەوەیەکی کارگێڕی نییە تەنها شێوازی کارکردنە چۆن لە ئی پەروەردە ئیشەکەیت کەسێکی چۆنە لێهاتوو یا لێهاتوو نییە واتە معلوماتێکی ئەوتۆی لەسەر بواری کارگێڕیە نییە بەڵام ئەو لایەنە دوایی کێشەکان ڕووبەڕووی بێتەوە کە بە دوای کە دانراوە بە مدیری سەیرەکە هاتۆتە بەردەم شتێک کۆمەڵێ ئیشە چۆن ڕێکیان خا چۆن ئەبێ هانا بۆ من بەرێ هانا بۆ یەکی کە بەرێ پرسیار لەو بکات تاکو شتەکان یەتە بەردەمێ جا با من شتێک کە بڵێم من ساڵی 98 97 بۆ 98 بووم بە یەکەم جار بووم بە مدیر دوای ئەوەی کە چەند ساڵ چەند فترەیەک معاون بووم منیش شارەزاییم نەبوو ئەو کاتە ڕاستە ئەو کاتە مشریفی کارگێڕیمان هەبوو بەڵام پێشەوەی بەمدیر نەئەهات هاوکاریت بکات کە بووی بەمدیر ئینجا ئەهات بۆ لات من معلوماتێکی ئەوتۆم نەبوو ئەگەڕام بە دوای شتا بەڵام باشترین گەڕان چیم بوو بەڕێوبەرەکانی پێشوم بووە چوم سەیری ئەو تۆمارانەمە کرد چۆن ئیشیان لەسەر ئەو تۆمارانە کردو تۆماری قەیدی عامان هەیە تۆماری نمرەمان هەیە تۆماری بڕوانامەمان هەیە ئەمانە هەمووی سەیری ئەگەڕامەوە بزانم چۆن کراوە بۆ لەبەر کەسم دەست ناکەو کە هەوڵم لەگەڵا بە و پێشم خا تا وردە وردە کەوتمە سەر ڕێچکەکەی ئەجا سەرپەرشتیاری کارگێڕی هاوکارم بۆ ئیسفادەم زۆر لێ کردووە لێرەوە من دەستخۆشیان لێکەم بەڕێز محەممەد حەسەن جوجە وابزانام ئێستا ئەگەر لە ژیان نابێ دەستی ماچەکەم لەگەڵ ست امتیاز یەکێک بوو لەو بەڕێزانەی کە من سوودێکی زۆرم لێ بینی و گەشتوم بەم ئاستە ئێستش من هەستەکەم ئێستش بەردەوام لەوەی کە بە دوای پرسیاری کەیا بگەڕێم بە دوای وەڵامی دروستی ترا بگەڕێم چونکە هەموو زانیاریک هەموو علمێک گۆڕانکە لە گۆڕانکاریایە و بەردەوام لە گۆڕانکاریایە مامۆستا هەرچەند من پرسیارەکەی پێشوو کە کردم وڵامەکەیم بە جوانی دەست نەکەوت جارێکترەوە پرسیارەوە هەر لە یەکەمەوە یعنی تا چەند گرنگە ئەو کەسانەی کە لە کارگێڕی قوتابخانەکانە کارەکەن یاخود ئەو بەڕێوبەر و مامۆستایانەی کە خوێندنگایەک بەڕێوە ئەبەن کە ئەم خوێندنگایە سەرچاوەی مەعریفە و سەرچاوەی ئەدەب و سەرچاوی ڕۆشنبیریە کە فێری مناڵەکانەکرێت تا چەند گرنگە ئا لەم کارگێڕیە شارەزا بن یانی ئەوانەی کە قوتابخانەکان بەڕێوە ئەبەن بەڵێ تا چەند گرنگە ئەمە؟ وەڵا نەک گرنگە پێویستە پێویستە ئەو ئەم نەگەم کتێبە چەندین کتێبی کەش بخوێنەوە بە دوای زانیاریەکانە بگەڕێن چونکە ئەمە ئیشی ڕۆژانەمانە من سەرپەرشتیار تۆ ڕۆژانە بەرکەوتنە لەگەڵ ئەم پرسیارانە هەیە و ڕۆژانە بەرکەوتنمان هەیە بۆ نمونە دوێنێ و پێرێ ئیمتیحانات دەستی پێکردووە لە چواردەی مانگا ئەم بەڕێوەبەرانە پێویستە کۆمەڵێ لیژان هەیە دروستی بکەن بە سەرۆکایەتی کێ دروست دەکرێت ئیشەکانیان چییە هەنگاوی کارەکانیان چۆن ئەبێ لەم بواری تاقیکردنەوەکانە تاقیکردنەوەکان چۆن بەڕێوەچێ پرسیار چۆن وەرەگیرێ پرسیار چۆن چاپەکرێ ڕێژەی دەرەجەکان چۆن دابەشەکرێ ئەمانە هەمووی ئیشی ئیدارەیە ئەگەر تۆ مەعلومات و خەلفیەکی ئیداریت نەبێت چۆن ئەم هەنگاوانە ئەکەیت کە ئەچیتە مەکتەبەکانەوە من یەکسەر پێی ناڵێم دەستی خۆش بێ و ئەمە ئەڵێم کوا لیژنەکانە کوانێ لیژنەکەی لێ پرسم ئەماتێ هەیە ئەو لیژنانە ئێستا بە تەئکید دەبێ هەبێت بەڵام تایەتی بە. وەکو پێویست دروستی ناکات، تیایەتی مەهامەکانی خۆیان وەکو پێویست جێبەجێ ناکەن. بۆ نموونە من پێش ئەوەی ئەمەش بکەم هەموو لیژنەکانی ناو قوتابخانە کردوومە بە نامیلکەیەک ئەرک و ڕۆڵ و ئەرکی لیژنەکان لە قوتابخانەکانە لە پێکهاتەی ئەرکەکەش لە کێ پێگێ کەوابێ ئەبێ ئەم زانیاریانە بەڕێوەبەرەگەل لای نەبێت ناتوانێ وەکو پێویست ئیشەکان ئەنجام بات مامۆستایان ناتوانێت ڕێکیان خا بۆ بۆم ئیشانە کە لە قوتابخانەکان هەیە کەوابێ ئەبێ نەک ئەمە چەندین کتێبیکەی بواری کارگێڕی وەکو ناوی خۆی بزانێت و ئیشی لەسەر بکات. باش مامۆستا بابەتێکی گرنگ هەیە لەسەر بڵاوکردنەوەی ئەم کتێبە واتە کاتێک ئەم کتێبە بڵاوەکرێتەوە زمانەکەی بە شێوازێکە کە هەر کەسێک کە شارەزایەکی ئەوتۆشی نەبێ بتوانێت خێرا لێ تێبگا یان پێویستی بۆیە کە دەورەیەک شتێک ببینی ئینجا ئەتوانی بە باشی لێی تێبگەی. دەست خۆش بێ دەست برد بۆ شوێنێکی زۆر گرنگ من بە زمانێکی زۆر سادە نووسیومەتەوە کە ئەوەی یەک ڕۆژیش بەڕێوەبەری نەکردبێ بیخوێنێتەوە ئەزانێ ئەم ئیشە چۆن ئەنجام ئەدرێت. بۆیە من بە پێویستم زانی بە زمانێکی سادە بینووسم، بە زمانێکی سادەش وەڵامم ماوەتەوە. هەچ کەسێک کە لە بواری ئیدارەشا ئیشی نەکردبێ بیخوێنێتەوە یەکسەر تێگا لە مەبەستەکە و ئیشەکە چۆن ئەنجام ئەدرێ. بۆیە من نامەوێ بە زمانێکی موعەقەد، زمانێکی قورس و پێچ و پەنای تیا بێت بۆ ئەوەی هەچ کەسێک کە چۆتە بەر دەستی بیخوێنێوە بزانێ چۆن ئیشی لەسەرەکا و وەڵامی باتەوە. باش مامۆستا ساڵانە لە وەرزی هاوینە کە قوتابخانەکان داخرێن یا خوێندنگاکان داخرێن خولی پەروەردەیی ئەکرێتەوە بۆ مامۆستاکان خولی ڕاهێنانی فێرکاری یاخود ئەو گۆڕانکاریانەی کە لە سیستمی پەروەردەیا کرێ شێوازی خوێندن و دەرزوتنەوە ئەمانە ئەم کتێبە پێویستی بەوە نییە کە خولی بۆ بکرێتەوە بۆ بەڕێوبەر و بۆ مامۆستا و بۆ ئەو کەسانی کە لە بواری کارگێڕیا سەرپەرشتی پەروەردەیین بۆی بەتەواوەتی شارەزای ئەم بابەتە ڕەنگە ئێستا کۆمەڵێک مامۆسای گەنجمان هەبێت کە بەڕاستی بە وردی وەکو جەنابت و ئەزمموی کە جەنابە هەتە شارەزای ئەم وڵام و پرسیارانە نەبێت کە لە بابەتی کارگێڕی قوتابخانەکانە هەیە هیچ کۆڕ و سیمینارێک پێویستەکە بۆ ئەوەی کە ئەو کەسانە زیاتر ئاشنا ببن بەم بوارە؟ دەست خۆش بێ ئەم پرسیارەش وەڵامەکەی بەڕێوەیە ئیشەڵا جێبەجێ ئەکەین سەبارەت بەمەی تەنها نەک ئەم کتێبە زۆر کۆمەڵێک ئیجتیهاداتی ئیداری هەیە من ڕایەکم هەیە هاوڕێکەم ڕایەکی کەی هەیە مەکتەبێکی کە بە شێوەیەکی کە ڕایەکی کەی هەیە کۆمەڵێ ئیجتیهادات هەیە لێکدانەوە بۆ نەسی یاساکە کە سیستمی قوتابخانەکانە کۆمەڵێ لێکدانەوە بۆ هەندێ بوار هەیە لەبەر ئەوە ئێمە ئێستا حالیەن بە دەستخۆشیەوە لە ڕێی بەڕێوەبەرێتی سەرپەرشتیکردن کە سنەرمین هەستاوە بە دیاریکردنی چەند کەسێک لە پەروەردە جیاکانی سلێمانی و دەوروبەری هەر کەسە هەر پەروەردەیە و چەند کادرێکی تایە من یەکێکم لەوانە کە لەگەڵ ڕێکخراوی سیدیەوە لێرە و دەستخۆشیان لەکەم کۆبوونەوەیەکمان کردووە و پێشتریش خولێکمان بینیوە هەر لەسەر ئەم ئیشە ئیداریانە و یەکخستنی بۆچوونەکانمان لە بواری کارگێڕیە ئەمانە کە ئەو خولەش لە لایەن دەستگای ڕوانگەوە سەرپەرشتیەکرا هەر لە ڕێگەی بەڕێوەبەری سەرپەرشتیکردنەوە ئەمانە هەمووی هەنگاو نانن بۆ ئەوەی خولێکی بەرفراوان بکرێتەوە هەم بۆ سەرپەرشتیارانی پسپۆڕی جیاواز هەم بۆ بەڕێوەبەرانی قوتابخانە بە حکومی و ناحکومیەکانەوە ئەمە لەوانەیە تۆزێ کاتی پێ بچێت چونکە هێشتا ئێمە پوختەمان نەکردووە ئیشەکان کە کەچ کاتێ پوختە بوو تەسەورەکەم ئەکەوینە وەرزی دووەمەوە جا ئەو سەرچاوانەی کە ئێمە سوودی لێ ئەبینین بۆ ئەو خولەی کە ئەکرێتەوە سیستمی قوتابخانە بنەڕەتی و ئامادەیەکانە زائیدەن ڕێنمایی تاقیکردنەوەکانی 2017 کە کتێبێکی تۆزێ گەورەیە زائیدەن کۆمەڵێ نامیلکەیە لەگەڵ ئەم دوو کتێبەی من و کاک ڕێبوار کە تازە دەرمان کردووە وەکو سەرچاوە سوودیان لێ ئەبینین و ئیشەڵا لە داهاتوویەکی نزیکە ئەو خولە بەردەوامە بێت و هەموو بەڕێوەبەران و یاریدەدەرانیش سوودی لێ بێت. کاک ڕێبواریش کتێبێکی کارگێڕی بڵاو کرد بۆ ئەویش هەر لێرە میوانداریمان بەڵێ کرد وایە. گفتوگۆمان لەسەر گرنگی ئەم بابەتە کرد لەگەڵ کاک ڕێبواریشە. کاک ڕێبوار یەکێکە لە هاوڕێ خۆشەویستەکانم و کە پێشتریش قوتابی خۆم بووە لە ئامادەیی. مامۆستا و قوتابیەکیان گرتووە لەسەر ئەم بابەتە. بەڵێ ڕاستە قوتابێکی لێهاتووم بوو سوپاس یەکەم و دەستخۆشی لێ یەکەم بۆ کتێبەکەی ئەویش جێی خۆی گرتووە و ئەویش یەکێکە لەو سەرچاوانەی کە لەو خولەیا بەکارێ. دەستان خۆش بێ مامۆستا گیان. مامۆستا بەپێی ئەزموونی خۆت ئەو ئەزموونەی کە هەبووە ئەزموونێکی زۆر درێژە هەبووە و ئەکیدم پڕ زانیاریە چ لایەنێکی دیکەی پەروەردە هەیە پێ وایە کە پێویستی بەوەیە کە کاری بۆ بکەن بۆی کە باشتر بێ ئەگەر توانا و هەبێ و دەرفەت هەبێ بەڕێزت بتوانی کاری تیا بکەی؟ پرۆژەی بونیادنانی تواناکان کە ئێستە ئیشی لەسەر ئەکەین بەڕاستی ئەگەر بکرێت ئێمە وەکو سەرپەرشتیار ئاسانکاری بۆ قوتابخانە و خوێندنگەکان بکەین کە ئەم پرۆسەیە لەلایەن کۆمەڵێک مامۆستاوە زۆرینەی مامۆستا ئەتوانم بڵێم شتێکی نامۆ و معقدە بەلایەنەوە چەند ساڵێکیشە ئیشی لەسەرەکەن خۆیان بەڵام بە حکمی ئەوەی کە بایکۆت هەیە و معاش نییە ئەمانە نایەنەوێ خۆیان بەو ئیشەوە مەشغوڵکەن ئەگینا ئەو پرۆسەیە بەڕاستی بنیاتنانی تواناکانە لە قوتابخانەکانە ئەگەر ئێمە ئێمەی سەرپەرشتیار هاوکار بین لەگەڵ ئیداراتی قوتابخانە و مامۆستایانە ئەگەر ئێمەی سەرپەرشتیار ئاسانکاریان بۆ بکەین شتەکانیان لێ تەعقید نەکەین دڵنیا بە ئەو پرۆسەیە هاوکارێکی ئێمەیە لە بواری بەڕێوەبردنا و یەکێکیشە بێت لەوەی کە هەنگاوی باش ئەنێ بۆ پێشخستنی قوتابخانە و خوێندنگەکان بۆیە من داوا لە هەموو هاوڕێکانمەکەم ئیشەکان با قورس نەکەین لەسەر ناوەندەکانی خوێندن چونکە وەزعەکە هی ئەوە نییە کە بتوانین هەموو داواکاریان لێ بکەین و کەمترین مافیشیان بینێ بۆیە باشتر وایە کە گوێ لە مامۆستاکانیش بگرین ئەوەندەی توانایان هەیە هاوکارمان بن لە جێبەجێکردنی ئەرک و ئەرکەکانیانە چونکە ئێمە مافەکانیان وەکو پێویست نادەینێ کە منیش خۆشم یەکێکم لەوانە بەڵام لەوانەیە من بە حوکمی ئەوەی چەند ساڵێکە لە سلکی پەروەردە لە سەرو سی ساڵەوە خزمەتەکەم ئێستا گەر بە خۆڕاییش بێ لەوانەیە من هەر خۆم واز نەهێنم حەزم لە ئیشەکەی خۆمە بەڕاستی بە تایبەتی لە بواری ئیدارە و ئیشی سەرپەرشتیاری ئیشەکەم زۆر خۆشەوێت و بە دڵ لەگەڵیام و شەوانە دائەنیشم ئەگەڕێم بە دوای شتا لە هەر لە سۆشیال میدیاشا و لە ئینتەرنێتا بە دوای زانیاری ئەگەڕێم جگە لە کتێب و نامیلکەکانی کۆنەکان کە کۆم کردووە. ئەمە ئەوەمان پێڵێ کە بەردەوام مرۆڤ پێویستی بەوەیە کە زانیاری کۆ بکاتەوە بەردەوام ئەبێ خۆی نوێ بکاتەوە خۆی تازە بکاتەوە. بە دڵنیاییەوە. باش مامۆستا جگە لە ئەزموونی سەرپەرشتیاری و ئەزموونێکی زۆری مامۆستایەتیشە هەیە. بەڵێ وایە. کاتی بەرنامەکەشمان و نەی نەماوە ئەمێ پرسیارێکە لێ بکەم ڕەنگە بەدەر بێت لە بابەتەکەی خۆشمان لە ئێستەیە ئاستی خوێندن و پەروەردە لە چ ئاستێکا ئەبینی لە هەرێمی کوردستانە؟ بەداخەوە باش نییە. باش نییە. بەداخم کە وا ئەڵێم بەڵام بەداخەوە نەوەڵا باش نییە. وەڵایی پێم ناخۆش بوو کە ئەو پرسیارەم کرد مادام زۆر کاتێکی زۆرمان بردە سەر چەند ساڵێکی ڕابردوومان زۆر بە ناخۆشی بردۆت سەر دەوام وەکو پێویست نەکراوە ساڵ هیچ ساڵێک ڕۆژەکانی خوێندنمان وەکو پێویست نەبووە مامۆستایان نەیانتوانی و بەردەوامی دەوام بکەن تەناوب هەیە لە دائیرەکانە لە پەروەردەکانە لە مەکتەبەکانە خوێندکارمان هەیە چەند ساڵێکە نیوەی کتێبەکە تەواو ناکەن ئەچنە قۆناغی داهاتووە کەوابێ ئێمە بە کرچ و کاڵی تەلەبەکانمان پێگەیان تەلەبەمان هەیە ئێستا چۆتە پێنج و شەشی ئیبتیدایی نازانێ ڕستەیەکی باش بنووسێت ئەمانە هەمووی گرفتن. هیوای چارەسەر هەیە؟ وەڵای گەر هەموومان ئەگەر وەزعی ئابووری خەڵک چاک بێت ئەتوانین هەموو شتێک چاک بکەینەوە زەخت بکرێت و دەوامێکی ڕێک و پێک بکرێتەوە چڕ بکرێتەوە هەموو شتێک قابلی چارەسەر بەڵام هەوڵێکی زۆری ئەوێت و لە پشتەوە باری ئابووری خەڵک چاک بکرێت بەڵام دڵخۆشین کە کەسانی وەکو جەناب بە توانا و بە ئەزمون هەیە کە ئەتوانین دڵنیام ئەتوانین هەموو ئەو کێشانە چارەسەر بکەین زۆر زۆر سپاس کام بەیانە لەگەڵمان ئامادە بووی زۆر خۆشحاڵ بووی مامۆستا مامۆستا نەریمان حسێن عەلی سەرپەرشتیاری پەروەردەی و کارگێڕی کام بەیانە کتێبش بۆ جەناب زۆر زۆر سپاس مەمنون بۆ دیاریەکەشت دەسەکانە خۆش بێ سپاس کام بەیانە لەگەڵمان ئامادە سپاس بۆ ئێوەش.